بینەرانی خۆشەویستی ئێن ئاڕ تی، ئەم کاتەتان باش. من سەردەشت غەفور، ڕایەنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا لەگەڵتانا بووم بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ سەبارەت بە پێوەیانەکان، تایبەتمەند پێوەیانی زەردەواڵە لەگەڵ مێشهەنگە. بەڕێزان، ژەهری زەردەواڵە لەگەڵ مێشهەنگ ژەهرێکە پرۆتینە. هەموو ژەهری خشۆکی گیانلەبەرەکان ژەهرێکن کە پرۆتینن، لە ئاوا نامێن. ئەم ژەهرە بەهۆی، ئەگەر لەم وێنەیە ڕوونی کەمەوە بۆتان، بەهۆی ئەو چزەوە بێت کە ئەو چزە کە ئەگەر لێرە ببینن دڵۆپێک دڵۆپێک ژەهری لێتە دەرەوە، ئەم چزە پارێزگاری لە خۆیەکات. چزی تەبعەن زەردەواڵە تۆزێک گەورەترە لە مێشهەنگ، کە پێوەیانەکە ڕووە لەو کاتە پێ پێتەوە ئەیات، ئەبێ تۆ لەو حاڵەتەیە یەکسەر ڕاستەخۆ دەست بەجێ چزەکە بدۆزیتەوە لەسەر پێستەکە. بۆ نمونە لێرە پێستەکە کونەکات، ئازارێکی زۆر زۆری هەیە، بە ئازارێکی زۆر زۆر دەست پێکات، نابێ پشەڵژێت بە هیچ شێوەیەک. یەکسەر بە موکێشێک یان بە سەرە دەرزیەک یا بەر چەقۆیەکی تیژ نوکەکەی بتوانیت ئەو تەنە کە چزەکەیەتی لە ناو پێستەکەیا دەری بێنیت، یان بە وتمان یان بە موکێشێک شتێک چزەکە دەرهێنی. سووربوونەیەکی بەسیتی لەگەڵایە، بەڵام ئازاری زۆر زۆرەیە. کە چزەکە دەرهێنا تووشی حەساسیەت دەبێت، ئەو شوێنە ئەخورێت، نابێت بە هیچ شێوەیەک بیخورێنیت. ئەگەر شوێنەکە مەترسیدار بوو، خۆت بوو یا کەسێکی تر بوو ڕۆشتیت فریای بکەویت، ئەبێ ئەو شوێنە danger بوو، مەترسی بوو، کە بۆنمە شارە مێشهەنگێک بوو یا شارە زەردەواڵەیەکی لێبوو، ئەبێ کەسەکە بەرکەوتۆکە بێنتە شوێنێکی سەلامەت. اینجا ئەم حاڵەتان لەسەر تەطبیق قەیوتمان بە مەترسیدار نییە زۆر مێشهەنگ لەگەڵ زەردەواڵەیە، بەڵام ئازارێکی زۆر زۆری هەیە و تووشی حەساسیەت ئەبێت، تووشی حەساسیەت و ئەلەرجی ئینسانەکات. ئەبێ لەو کاتەیا وتمان بە مکێشێک شوێنی چزەکەی بدۆزیتەوە دەری بێنی، هەر بە تەنێکی تیژ بێت دەری بێنی. دوایەوە ئەتوانیت بە ئاو یان بە دیتۆڵ شوێنەکە جوان پاک بکەیتەوە، یان بە شاشێکی پاک بەو شێوەیە پاکی کەیتەوە شوێنەکە. ئەگەر ئازاری زۆر زۆر هەبوو، حەساسیەتیشی لەگەڵایە، ئاوی سارد یان سەهۆڵ لەسەر شوێنی پێوەیانەکە کە پێوانی زەردەواڵەکە دانیت بۆ ماوەی 2 تا 3 دقەیەک ئازارەکە کەمە بێتەوە، ئاوسانەکەش کەمە بێتەوە. ئەگەر هەستت کرد کە حەساسیەت یان حەساسیەت تەشەنەی کرد بۆ دڵ و بۆ مەنتیقەی سنگ و ئەمان، ئەم سنگ و ڕوومەت و ئەوانە، نابێت بە هیچ شێوەیەک بخوێنرێت تا بتوانیت خۆت فێنک بکەیتەوە بە ئاوێکی مامناوەند یان ئاوێکی زۆر سارد نەبێت، سارد بێت. بەو شێوەیە تا نزیکترین بنکەی تەندروستی دەڕۆیت، یان هەر کەسێکی تر بێت ڕادەست نزیکترین بنکەی تەندروستیەکەیت لە خەستەخانە، لە بنکە تەندروستیەکان ڕێوشوێنی تەندروستی بۆ گیرێتە بەر و دەرزی حەساسیەت هایدرۆکۆرتیزۆنی بۆ کرێت. دەبێت زۆر زۆر ئاگادارمان ئاگاداری ئەوە بین کە بە هیچ شێوەیەک ئێمە پشتگوێ نەخێن ئەو حاڵەتانەی کە بەهۆی حەساسیەتێکی زۆرەوە دەست پێکات، بە خاستان لە مێشهەنگ و لە زەردەواڵەیە. زۆر شتێک شتێک باوە لای خۆمان، ئەڵێن مێشهەنگ ئەگەر پێتەوە با ئیسفادەی زۆرە، نازانم بۆ نەخۆشی شەکرەیە بۆ نەخۆشە. بەڕێزان، ئەو مێشهەنگانە لە ڕووی تەندروستیەوە ئەگەر لە بێیەکی وا بێت یا مێشهەنگ یا زەردەواڵە پیسە، چونکە لەسەر هەر تەنێک لە دەری لەشی تۆ هەبێت پیسە. بۆ نمونە تەلەوسی کردو contamination ی کردووە لەگەڵ خۆڵ و خاشاکە، ئەگەر مێشهەنگیش بێت، بۆیە تووشی حەساسیەت، ئەو حەساسیەت و ئازارە هی ئەوەیە کە تووشت دەگات. بەڵام ئەگەر مێشهەنگێک لە ناو تاقیگایە پەروەردە کرابێت، مەترسی ژەهراوی بوون کەمترە بێتەوە لەسەر ئەو شوێنەی کە پێوەیات. بۆیە ئەبێ ئاگادار بین، هەموو مێشهەنگێک ئەو مێشهەنگە نییە کە بڵێن پاکە و پێمانەوە بات و ئیسفادەمان پێ بگەێنن. بەڕێزان، هیوادارم ئەم تێبینە کورتانە بێتە هۆی سوودمەندی ئێوە لە پێوەدانەکاندا، لەگەڵ بڕگەکانی پێشووتردا سوودمەندی باش ببوون و لە حاڵتە کوتوبڕ و نەخوازراوەکە بتوان خۆتان و کەسانی دیکە لە حاڵتە کوتوبڕ و نەخوازراوەکاندا بپارێزن. تا بەرنمەیەکی نوێ بەخواتانە سپێرم، خواتان لەگەڵ.